خانوو کە ببرنوو ئێسا ئەم خانووە بوو بە ملکی ئەم خێزانە هەژار و نازدار انشاءڵا تیا بحەسێنە و خی گەڕۆ بیان کاتەبانی خێر سپاسی خی گەوراکەین کە ئەمڕۆ پرۆژەی پەنە ژمارە 82 خانوویەکە بۆ خێزانێک کە دوو مناڵی نازداری هەیە ئەم دایکە بەڕێزە ئێستا خانووەکە کلیلی خانووەکە ڕادەستی ئەم دایکە بەڕێزەکەین یەخوا پیرۆزە بێ و بەخۆشی انشاءڵا بسم الله الرحمن الرحیم سپاسی خواهی گوره که این که امروز توفیق مانی داوه لپروژه پنج مرشت و دوله نام شهری کرکوک ام پروژه که هجدمین پروژه شهری کرکوکه و زور دلخوشین باوی که امرو دلی خانواده که هجار و ندار و خواهن دو منالی بباو که امرو دلی هم من خوش کردوه و جه خواهیتی که سپاسی همو خیر خوازم کن که بدم ئێمە هاتوون کە بتوانین ئەم پرۆژانە بە ئەنجام بگەینین و داوایان لێکەین کە ماڵانێکی زۆر ماوە کە بتوانین پێکەوە دڵی ئەو نازارانیش خۆش بکەین. سپاس بۆ خوای گەورە، سپاس بۆ سەرجەم خێرخوازان کە هاوکارمانن لە دابینکردنی هاوکاریەکانیان بۆ ئەو ماڵانەی کە پێویستیان بەم جۆرە پرۆژانەیە. بەتایبەتی پرۆژەی پەنە ئێمە لە دەستەی باڵای ڕێکخراوی رابیتەی مرۆیی زۆر سوپاس و پێزانینمان هەیە بۆ سەرجەم خێرخوازان و بەتایبەتی پرۆژەی ئەمڕۆمان کە لە شاری کەرکووکی خۆشەویستە بۆ خانەوادەیەکە سوپاس بۆ خوای گەورە کە بووینە هۆکاری دڵخۆشبوونی ئەم خانەوادەیە. سوپاسی بۆ خوای گەورە ئەم ڕۆژەم نابینی بە خەوشە. امرو گیم آوازی خوم او خانوه رابطه امرویی و خیرخوازان دابینی کردو بوم خوم منال و رزگارم بولا کریچی و دست خوشی هم لیکم خواه جزا خیر هم ده بناوی خواهی بخشنو مهربان ایما وکو لقی کرکوکی رخراوی رابطه امرویی سپاسی خواهی گوره دکن که امرو که لسنوری لقا کمن پروژه پنامان انجام ده که دابین کردنی خانوی یک بو با عائله کی به باو سپاس بو خاله توابی پیدا بی سکانی دامین کرا و هم عائله به باو که که خانوی پنه جمعه اشتا و دوه که لره خیر خوازان و هاوکاری من کرا و توانی من توابی بکنه الحمدلله.